ئەوە مەقەڕی مە لێرەیە و مەقەڕی ئەوەنە ئەولە مەقەڕی مەتار ئەولە. ئەگەر ئەوان بێنە ئێران گو چ دەکەن؟ وەڵا مە مشکلە چ یەبوو زانی کە چ دەکەن و چ ناکەن. یا لەتیف یعنی ئیزە تەرە ببێ ئیش تەرە ببێ ئیش بوون دقەتلە تەرە بێ جادە ئەمە 20 30 40 50 دەستێکی کەتیە وەڵا. باشە کیژان ترافیک لایتێ هەولێرێ زێدەتر ئەغلەبیە دچن وێ دەرێ؟ جەنتە ماتار جوازات دیوار جوازات و چل متري طراب ليتي ما مزوخ وعمال لو لنا تدنا يعني تمشى يعني حر سيارة كي او كي راقينا لما مزوج تشيلنا كي بيكاما بيكاتش ليرة والله. باشە. ئەوە مەقەڕی مە لێرەیە و مەقەڕی ئەوەنە ئەولە مەقەڕی مەتار ئەولە. هناك مشكلة. ئەگەر ئەوان بێنە ئێران گو چ دەکەن؟ والله ما مشكلة چی. نا والله برادری خودی برادری خودی بس خمسوان نه. والله. ئەنگۆش بسنەوێن دەرێ قبول ناکەنەوە؟ ئەرێ والله العظيم. باشە لو ئەو ترافیک لایتانە ئەوها مەرغوبن یعنی؟ يعني ئیش هەیە. ئیش هەیە. ئەرێ والله ئیش هەیە. لەو جێیانە پارەی زیاتر دەدەن؟ ئێستا ئەگە ئەمە عمالە ئیشێ بکەن ڕۆژێ مە 20,000 25,000 و بە تۆبزیە و نابی. ئەوە ئێرە بە کەیفی خۆمانە. ئێستا بە کەیفی خۆم چ دەمەوێ دەخۆم.